ئینسان دەبی ورە بەرز بی لە ڕەمەزان. بەڕاستی ئەوە زۆر زۆر مهمە. ئێستا قەناعەتم پێ بکەن. دە واللە هاوڕۆ خەڵک تەلەفۆن مامۆستا چوومە دکتۆری گۆتیە توکەی لێت تاوانێ بە ڕۆژی مە. لە ئێستاوە کابرا نارە ناریت. کاکە ورە بەرز بە ئەتوو. خەڵک هەیە گۆتی واللە مامۆستا ڕەمەزانێ ڕۆژیم پێ دەش بەس ڕۆژەکان تێ وەخت بە ڕۆژیم و کلیەم دێ. ئەی باش لۆ ڕەمەزانێ نایەش. ئینسان دەبی زۆر ورە بەرز بی. تەمەشاکە ئینسان دەبی زۆر ورە بەرز بی. ئینسان تەسەوڕ بکە چەند سەعاتێکە. ئێستا ئەمڕۆ لە شوێنەکی بووم کابرا باسی ڕەمەزان کەن لە قسەم گوتیان وەڵا هەر حەیایمەت برد. گوتم کو؟ کورە گوتمە تو کاکە چەند سەعاتەشی بە یەک زەمەنانی ناخوێت تو هاوار هاوارە لە چیا؟ وەڵا پێم ناگیرێ و نزانم وە مریشک دوور لە ڕووی ئێوە مریشک گوتم کورکە بی لەسە هێلکەی لەسە هێلانەکەی قەناعەت کە سێ شەو سێ ڕۆژان دان و ئاوی ناخوا دەی ئەتوو یەعنی غیرەتی مریشکەکەت نییە؟ کورە وەڵا چ نەنێژدم مامۆستا گوتم وایە کاکە دان و ئاوی لە پێش دابنێ ناخوا. یعنی تەسەوڕ بکە یعنی نەک هەر سێ شەو سێ ڕۆژ چار ڕۆژ هەفتەک جار وێ هیچ ناخوا دان و ئاوی ناخوا لە جێ خۆ سێر کاشە خۆ چ ئاگاشی لە عیبادەتی خوای نیە. یعنی تو جەمەکە جەمەک چەند سەعاتێک هاتوو. یعنی بەڕاستی ئینسان هەر دەبیت زۆر ورە بەرز کورە کاک قابیل لە چیە یعنی چەند سەعاتێکە. جا تەمەشا بکەن ئەگەر لە ئەو ئەوەی کە لێ بزانێت لە گۆگل شتوە لێ بدا یعنی بە ڕۆژی بوونی حیواناتی لێ دەدەی بە قورئان ئینسان شتەمی لە خۆ دەکات و یعنی لۆ نمونە تەمەشا بکە دەرێ شێر هەموو هەفتەی ڕۆژی بە ڕۆژ هیچ ناخوا. باز کاتێک کە پیر دەبی 150 ڕۆژی بە ڕۆژی دەبیتن خۆی برسی دەکە حتا هەموو تووشی دەوەرێنی سەر لە نوێ دەبیتەوە باز 150 ڕۆژی یعنی کاتێک کە بێتاقەت و پیر دەبی بەتریق چار مانگانە سێلانەکەی دادە ڕادەوەستی بەو سەرمایە هیچ ناخوا. یعنی تەسەوەڕ بکە حەیوانات چ نەوعە ڕۆژە چیە. تیمساح پێنج مانگان بە ڕۆژە بی پێنج مانگە خۆی دەبن ئادەن هیچ ناخوا تیمساح. یعنی تەسەوەڕ بکە ئەگەر بێ فکر لێ بکەنی وکرە کاکە واللهی کە سارێ شەش مانگ ئێمە دەبا شەش مانگ بە لەبەر ئێمە ئینسانێکی ئەو هەموو عەقل و شعور و قووەتە. یعنی جا خۆ بە ڕۆژی ئەو چ ڕۆژێ مە نییە. ئەتوێ ڕۆژەکانی مە لە سبەینێ تا مەغریبێ چەند سەعاتەکە ئەویش مەغریبێ لۆ هەیە تۆرەکەی بکەیەوە زیاتر ئاوەکە و خواردنەکەی بخۆ. یعنی یەک جەمە یەک جەمی نیوڕان یعنی هەموو هاوار هاواری تو لۆ جەمی نیوڕانێ کورە هەر عەیبە. ئینسان دەبی زۆر زۆر ورە بەرز بی. لۆیە بەڕاستی هەر کەسەک ورە و سیقەی بەخوا بی متمانەی هەبیتن دە وەڵڵاهی ڕەمەزان زۆر زۆر ئاسانە.